او کاته بختور دەبێت که برو هولی وێنەکێشان بەڕێ دەکەوێت. قاسمی لە دایک بووی ساڵی 1990 کوردی ئێزدییە و خەڵکی شنگالە لە ساڵی 2011 لە ئەڵمانیا دەژی لێرە بە ئاواتی خۆی گەشتووە کە هونەری وێنەکێشانە ئش مرە خەونەک بوو هەر بزارۆکی مرە مەزن بوو ئەس خوا و وێ هونەریە چ جارە ژێک جدا نەکەم یعنی گەلێک جارە زۆری مهاتێک کردن هەکە ئەس هونەرە خۆ دێنما ئالیەکی و ئەس هەرم ئالیەکی دی ئش بەر خۆدانە ژیانی یان ژی فەرمانە شنگالی یان ژی شوغلی نۆرمال وێری ئەس خۆ پێڤە مەشغوڵ بوو بەڵێ مخاڤن هەگەر مخۆب چ ڤە مەشغوڵ کردووە هونەر لەسەر ئێمەدا و مپێڤە دیم چ داند لەسەر ڤان وینە ڕۆژێک هەیە ئەو ڕۆژ ئەس خوازم وێ ڕوونکایە ڕۆژی لە هەر دەرا تاریدا دەینم وەختا ئەف ڕۆژ لوێ دەرا تاری دەرکەوە مافێ پیرەکی وێ وەرێ خۆیا کردن مافێ زارۆکی وێ وەرێ خۆیا کردن مافێ شنگالیە بن فەرمانێدا هاتین ڕزاندن وێ وەرێ خۆیا کردن هەر تابلۆیەکی قاسم باس لە چیرۆکێک دەکەن چەند هەفتەیەکە سەرقاڵی ئەم تابلۆیەیە باس لەوە دەکات کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە کوردانی ئێزدی نەیانتوانی جەژنی چوارشەمە سوورە بەڕێوە ببەن. 2014 وەختی فەرمان هاتی سەریمە ئێزدییە. بەسەرهاتی فەرمانی کوردانی ئێزدی چیرۆکی کولتوری و ئازارەکانیان لە تابلۆکانی قاسم بە ئاسانی دەبینرێن. پێشتی ئەمە ئەف زلم و زۆری دیدی چه جاره من باورت کرد از وان تابلوه یعنی وان صورت چه بکنم به دیانت وشدان دیبن یعنی جی به پولیتیکی وشدان دیبن یعنی جی به سستار جیهانی وشدان دیبن ولی از بزوری از کتم وی کراسی دا از وینه ایت خواه لسر ملت خوره چه بکنم اش بر زوری العقلی مهات کرن حکر از رابم سر خواه تشتیش مره مهم یعنی جی گرنگ اوه بریا وان صورت هم از ئێزدییاتی ملت ئێزدی وەکو ئێزدی چاوا تعده و ظلمی و زۆری لێ هاتیە کردن از بینم لسەر تابلۆ دەینم و از رای جیهانی هەمووکێ بکەم قاسم چەندین پێشنگای لە ئەڵمانیا کردووەتەوە کارەکانی بۆ ئەڵمانیەکان و بۆ میدیای ئەڵمانیا سەرنجڕا کێشە چونکە قاسم لە کارەکانیدا پرسی کۆچبەران و دۆزینەوەی خودی خۆی و مرۆڤ و هەڵبژاردنی ڕێگاکان لە وڵاتێکی نامۆدا پێشان دەدات ژێ سوورییا ژێ عێراقێ ژ ڤان دەولەتی حەرب لێ هاتی کردن گەلەگا بەرێ خۆدا ئەڵمانیا ڤان دەرودۆری ئەڵمانیا هەتا ڕۆژە ئیرۆژی ئەڵمان بخۆ یانجی ئەوروپی و ئەو ژی پرسێش خۆت کن ئەمێ ڤەگەرن یان ئەمێ وێری بمینن یانجی ئەمێ هەتا کەنگێ وێری بمینن ئەم تشێکی بکن یان ئەم ڤەگەرن وڵاتی خۆ شخۆرە تشێکی بکن لڤێ دەرێ ئەس نەکارم بەرسڤا هەر ئینسانی بدم بەلێ لازمە هەر ئینسان بەرسڤا خۆ بدەن ئش بەروێکی وەختا ئەس بەرسڤا خۆ ڕێا تابلۆی خۆ رە بدم ئەس وی وەختی گەلەک دەرگەهێ گرتی ژێ وان مرۆڤان یان وان کۆچبەران ڕەڤێت کم ئەس بژم چ شوهەتێ خواستن لڤێ دەری یانی لە ژیانە ئەحمەدا و لە ژیانە هەر کۆچبەرێکیدا تشتێکی بتنی گرنگ هەیە ئەوژی وەختە یعنی وقت دما ام وقت خو شخور گرین نبینن ام جیانه خوش دست دین قاسم کاتکانی لدز نادات لپنا کارکی کاتکانی لیره بسر دباد بردوام چیروکی نتوی دخات سر تابلو کانی وک خوی دلی کار هنری کانی بونتو هوی اوی هندگ لالمانه کان بگرینید هروها اشنان بکات با کلتوری کردانی ازدیو تاوکو هاوکاری شنگل بکن ئێستا قاسم بە تابلۆکانی ئازاری ئێزدییەکان و تاوانەکانی داعش پیشانی جیهان دەدات تابلۆکانی بوونەتە ئاوێنەی ڕووداوەکان و شایەتحاڵی ئەوەی بۆ دەدەن کە چ نەهامەتێک بەسەر نەتەوە و شارەکەیدا هاتووە ئاڵاشاڵی رووداو لە شاری گۆسلە لە ئەڵمانیا